لە سنووری قەزای سەیسادق سەرجەم ئامادەکارییەکانی ڕووبەڕووبوونەوەی ڤایرۆسی کۆرۆنا ئەنجامدراون و ڕۆژانەش قایمقامی سەیسادق لە ڕێگەی کۆبوونەوە بەردەوامەکانیەوە ڕێنمای و ڕێکاری نوێ دەگرێتەبەر و تا ئێستاش هیچ حاڵەتێک تۆمار نەکراوە. ئەڵبەت بە هاوکاری لیژنەکانی تەندروستی و قایمقامیەت و هێزە ئەمنیەکان توانیومانە ئیجرائاتێکی زۆر زۆر باش کەین لە کەمکردنەوەی قەرەباڵخی و جێبەجێکردنی ڕێنمایەکان. ئەوەی کە لەسەر ئێمە بووە وەک ئیدارە لە پێشووترا کردوومانەوە ئەوەی کە لە داهاتوو ئەمێنەوە ئەمێکەوێتە سەر هاوڵاتی بۆی خۆیان پارێزن. ئێمە وەک ئیدارە هەر لە سەرەتای بڵاوبوونەوەی دەنگۆی ڤایرۆسی کرۆنا ئیجرائاتە ئوسوڵی و تەندروستیەکان جێبەجێ کراوە. ئەڵبەت لەسەر ڕێنمایی بەڕێوەبەرایەتی گشتی تەندروستی وەزارەتی تەندروستی. هێزەکانی ئاسایش و پۆلیس و پۆلیسی هاتوچۆ و بەرگری و فریاکەوتن و تەواوی هێزەکانی دیکە لەسەر شەقام و کۆڵانەکان لە ئامادەباشیدان و ڕێگەش بە هاتوچۆی ئۆتۆمبێل نادەن. دیارە ئێمە وەک بەڕێوەبەرێتی بەشی هاتوچۆی سەیدسادق هەر لە سەرەتای دروستبوونی و بڵاوبوونەوەی ئەو ڤایرۆسە بە هاوکاری هەموو هێزە ئەمنییەکان و بەڕێز قایمقامی سەیدسادق هەستاین بە گرتنی سەرجەم شەقامە سەرەکییەکان و ئەو شوێنانەی کە قەرەباڵخی تێکۆئەبێتەوە و ئەم سەرەوسەری شار و دەروازەکان کە دێتە ناو سەیدسادق تا ڕادەیەکی باشیش خەڵک پابەندە بە ڕێنمایەکانی تەندروستی و و لێرەوە داوا لە شۆفێرانی ئازیزەکەین کە پابەند بن بە ڕێنمایەکانی تەندروستی لە پێناوی سەلامەتی گیانی هاوڵاتیان. لە نەخۆشخانەی شەهید شەوکەتی حاجی مشیر سەنتەرێکی تایبەت بە چاودێریکردنی هەڵگران و گومانلێکراوانی نەخۆشیەکە دروستکراوە و سێ حاڵەتیش لە ئێستادا لەژێر چاودێریدان. ئامادەکاری تەواومان کردووە بۆ ڕووبەڕوونەوەی ڤایرۆسی کۆرۆنا، لێرە سەنتەرێک کراوەتەوە، سەنتەری کۆئەندامی هەناسە تایبەت بە نەخۆشی کۆرۆنا، ئەو هاوڵاتیانەی کە دێنێرە و suspect یان هەیە هەر نیشانەیەکی هەناسەتونی کۆکە هەر نیشانێکیان بوو لەسەر بە بڕیاری پزیشک لێرە داخڵە کرێ و ئەخرێنە ژێر چاودێری پزیشکەوە sample یان لێ وەرەگیرێ ئەینێرین بۆ سلێمانی بە گەڕانەوەی نەتیجەکەی بە negative دواجار پزیشکی بەڕێز بڕیار لە چارەنووسی ئەم هاوڵاتی ئەدا ئەینێرێتەوە ناو ماڵ منداڵی خۆی ئەیاڵێتەوە ئیخاتەوە ژێر عیلاج. قەزای سەیسادق گەرچی سنوورێکی بەرفراوانی هەیە، بەڵام بە هەوڵی قایمقامیەت و سەرجەم لایەنە پەیوەندیدارەکان تا ئێستا لە قۆناغی خۆپارێزیدایە و هەمووانیش دەخوازن سەیسادق هیچ حاڵەتێکی تێدا تۆمار نەکرێت و بە خۆپارێزی بمێنێتەوە. فەرحان حەمەخان، گەلی کوردستان، سەیسادق.